فستیوالا كمان كوتاينات و داوانا لقمان شكور وحارس محمد دكين بيتسر ستيج داوادو لو برزة دكين لقمان شكور حارس محمد بيتسر ستيج بزوترين كاد بين إيرابوي بردائم دينا فستيوالا كمان محمد ابوان موبایلی کی گالاکسی دوزرای دهور کسی کو بخاری نزانی بابی وری بگیرتوا موبایلی کی گالاکسی دوزرای دولی ریا هر کسی کو بخاری نزانی بابی بیباتو او دموکراتی پیشوی کوتای کا فستیوال کمان بینی دوباره بیخندین نوا کا فستیوال کمان بسپانسری آسیل معماری خواهان دایرتی سلوان طیب برای وتسیتو بهاوکاری کمپانی کورم تلفون و کارگی برایم با کمپلیتو برای براتی کاربای دارتو برداشتو برزان شاخان عفانو خرو کوان دیوا بشار آمد بانی برای خوشویست برلوی کوتاهی به فستیوال کمان ببینه فهمی کوتاهی دنی زور سپاس نتکین با آمده بودن آمانتی اما آشتی و تبایو پیکو جامبو پروژه با لیک نزیک بونوی کلتور جاوزکان کلتوری بابو باپیران زور سپاسی هموتان دکین با آمده بودن جگان رزو تقدیرن بەڵام بەرەوەی کۆتایی پێبێنێت ئێستاش لەگەڵ گەنجێکی ناو دەنگخۆش گەنجێکی ڕۆحسووکی گوندەکەمان محەممەد زێدان و هەروەها جەلیل شەمسەفرەیش با بفەرمێت ئاهەنگەکە ڕزاوتر بکەن و کۆتایی پێبێن بەرەوەش دەست پێ بکەین داوا لە ئەو بەڕێزانە دەکەین ستەیجمانەوە چۆن بکەن بۆ ئەوەی ئەو دەمێنە دەربچێت و هەمولایەک جێویستی بێت کادەکەین لە کۆتایی ئاهەنگەکان خۆش زۆر سپاسیش بۆ برا پۆلیسەکان بۆ پاراستنی ئەمنیەتی ئێرە بەست کامان وایە بەڵکەکە تۆزێک لێمان دووکەوێتەوە بۆ ئەوەی ئەو دوو بەڕێزە فستیڤالەکە قەشەنگتر و جوانتر بکەن داوا لە بەڕێز جەلیل شەمسەفرەی دەکەین با بفەرمێت